شەویش هاتینە ئەرەف لێلە و لێلە. کاکە عەلێ مەهینە بردێ و بردێ خو قابل لە چەقۆ لە دوت کەم نابتەوە دەوە بێت زارێ. ئەوە چێ ژیانە بەتێ. وەی وا بڕۆ سینگم دێشی. برایە. زانی ئەو ئەمەینە. سینگم دێشی وەڵا سینگم ئۆی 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 ئەتوو بەکۆ ئەتوو مەکە تو ئەتوو. قەت داکم گۆتی دەست لەم دارام دێر دوو چاو دەبێت. ئێوە سوار بە سوار بە. حەیرانی من لێرە نییە. ئەوی ڕەبی کۆر بتۆ برێ ڕەبی کۆر بتۆ. کۆر بتۆ مارە. والله هەلێرە دێ زۆر ڕا دەست بە دان سوورا قسەکە عالی بێ ئەدەبەوە مەتینای دەچێن دەرێ ئەتەش سێ ڕەبی کۆر بتۆ ڕەبی کۆر بتۆ ڕەبی تەو. ڕەبی یەک بەو جادو یەک بەو یەک بەو جادو خیمڕوە. لۆ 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 ها؟ جادو خیمڕوە. ها ئەو دیتەوە. تەماشا ئەو خورمانە بە شەش تەکە بە شەری پێوە بکرێ. بەوارە ئەو دیتەوە. ئەم مامانە دوعای لێرە بکەمە قوربانە. کرێ جێی کافرانە ڕەبی کاول دەبی ڕەبی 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 هەمووی بڕوخی لە پێش چاوی من. نانە جێی کافرانە کاکە ئەوە کافرانەوە کافر دروستی کردێ چی شتێکی احتاجی من دروست دەکرد ئەو مشوە چی ئەو میلەت دەکەن میلەت دەکەن بە عاد خان هیچ نیە ناو قۆرێت. ئەرێ بەخۆ ئەو تا پێراوی قەت نیە میلەتە سپینە. لۆ لۆ مامە لۆ ما ئاخر هەبەدوو عاش عاش هەبەدوو خۆراکی خۆیان کردینە هیچ خەمەشە دەوڵەتیان نەخواردێ. ئێ ئەوەی ئێرە دروستی کردی خەرج بیانی دروستی کردی حاکمەکانی ئەوانە دروستیان کرد ئەو تا پێ ئەوەش شوێنێکی گەشتیاریە پێی دەرێن نیعمە بەس وەڵا زۆر چ خۆشی هەیە بەڕاستی. کافتریا شاوچی دسکوێ بە قوربانم. ڕەبی خوا کۆری کات. میلەتەکەن بەس چاویان لە حەسوودی و فەسادی و بێئەخلاقی ئەو تا خۆندرێکی. نانا ما لێ برام. هلا دیتی دەدات. ئەو دیتی. ئەو دەرێ نێگەلە. ئێمە ئەو دەرێ نێگەلە عەلی دەرێ نێگەلە دەرێ نێگەلە. کوردی ئێ ئێ دەست ڕاگرتێ دەست ڕاگرتێ. كردي ما بكلمش كردي كردي يا عم انا مصري واو مصري رجاله ب 50 جنيه عم کاکە نێرگەلە بە 50 پارێ. ئێ وەڵا مشکلە نییە بەس با پیاز لوێک نێرگەلەی نییە هەموو بە قوربانی خۆت دەکەن. نا برا مە قوربان. بابرو بازاري بقى باش کاکە وەڵا هەفتەکە لێرە من نانێشتە نێگەلەکی بشێشم باشە؟ عەلەکە بەسە مشاکەوە کافتریایە یان دیسکۆیەوە. یا تو دی لا بکەن عیب شوێ ئەی بە قوربانی ڕەوەزی بنەری وەڵا. وي داك بابا بقربان بيغمبر ئامین ئامین. هذه السعوديه لە در فراوانی لە در دەورەمەندی على قديم الزمان نەدیتیا؟ انا نام بربوينه ئەمە بابل باب ناندەر بووینە ئەمە لە در فراوانی لە در دەورەمەندی. برا گەورەی هۆش بەریتانیا هێ بەریتانی. ئەوەی ئەوەی. والله دەری فلیمەکانی ئەوەیە ئەوی اوكي دكتور لك انا بشر لاکشمی بای با قورئان. چ برێ؟ نا بە قوربان بخۆم بە خۆ دامەکە. کاکە وەڵا ئەم شیرمۆزم داوا کردی عەلی. بخۆما عافێ. ئەوە نی بازە تۆ پرتەقالت گاز ئەم کردی. پرتەقاڵم داوا کردی برا گەورە چونکە سەحیە باشە ڤیتامین سی ئەها. ئێ بەسە کاکە ئەو بالێ ئەگرە با قورئان چاتەی مەکە بەسە. ببە بە سۆندەی لۆ بینی سۆندا دەمەدرەشی لۆ بینە نەتاو سەری. دەبینێ بی ها؟ سۆندە چلۆ بینی. کاپتن بێ دەبەرە وەڵا. ئەکو- ئەکو- وەڵا یا سۆندە، بێ ئەخلاقی. سۆندە. خەوا ئێستا ئەمە یەکێکیان بە خوعایەت دەبردن. ئەکو ئەکو سۆندە بن. ئەکو سۆندە 50 مەتر لۆ گۆرانی. لێرە وەستا و شێر. شێر. ئا، ئیمنە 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 کورە نەمخواردە نەمخواردە. ئا. ناخۆم ناخۆم تازە نا بابەنەوە. ولا بروكات برێ بۆ خۆ. لەبەر من ئەلە بدە من بخۆش نییە. بەجێم نا نا بکە. نێگەرە نێگەرە. بەجێم بکە. ئەکی خۆ دەم. عەلی دایمەن بۆی تووڕە دەبی ها شتەکی بدەیت ئەوە ئەگەر نەیدەوێ بە تۆ زیقەت ناخۆم. هەلۆ وەکو بۆ جارە وەربگرن ها؟ ئەم دەرم ئەشتانی تو ناخۆم ئەم تامارە بم ناخۆم ناخۆم وەرە ناخۆم لە ڕای ئەو خۆی وەچ گۆرانی مەکە فەقیر گورە تو لۆ دەکەی ئەی بەدەوە تۆ دەکەی دەگە دەگە بکە بکە لە ڕای خۆی ناخۆم کاکە یاوار ناخۆم. زۆری شتێ عالەمی. ئەتو هیچ ئەتو نەوسنیە تو دەخۆ بەس دریشم نایە قەیناک. یەقیز مامە بە قوربانە وەڵا خڵا. وەڵا خلاص. بۆ خوای خلاص. گۆرە گۆرێ لەکە. ئەوە ئەوە ها ئەوە زەلامەت شومە بەو خوای ها بزان چی لێرە کرد چی وەڵا شربت لەو محلی ڕژا. لەو بەینێت و زەرەرت کرد برا گەورە. کاکە ئەو جارە برام شەربەتەشکە ئەگەینکەوە ئەوەش ئەگەینکەوە باشە. مامەی قسمە دەو قسەشم دێ. کوڕینان ها ها شربت کودر دێ لە بۆرە بۆرە. مامە نامشتە شوانەکە خۆ بەدە شەربەتەشی نییەوە. ئەو لە سمعی مەجوانە ئەمە لە کورە بۆ خوای نەخەر بە چێشتین برام نەوە چێشت دەمشەکە ها. دەرێم ئەمنمەی نەوزیانە دەرێم ئەمنمەی نەوزیانە. لەما رێ بە بەزەوارە لەگەر ما ئەبرامنەوە مۆزوعەکە. ئەوە عەرەبی فوی عەرەبی چ پول قسەی دەکە کاک عەلی. ئەتوو نەبین. ئەو لەو من جوانە. چکا؟ ئەمە لەو نەعمەی دایشم ئەم زەرەرمەندەکە بن. برام. ئەو لەم داوا کردی مامە. زەرەرمەند. کودێنم وەڵا برام مەم ژیان بە دەردی گوت لەسەر گۆدان. بخۆن بینن. هەموو ژیان لەسەر برادەران هەموو ژیان. ها؟ والله ها بمشاكل ئێ ڕەبی خوا بەردی ببارێ. لو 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 ڕەبی بەرد باری بار. هەمووی دەخۆ هەمووی دەخۆ. دەرەوەتی هندی دەرێ دەرێ هندی دەرێتەوەی والله. ئەرێ وەڵا مامە وەڵا خافراندمانیەوە هەموو شەربەتەکەت خوارد. لۆ لولی دەلو لەوە ئیتوە ئەو چەنگارتە خۆ ئیتوە لولی بکە پارو. برا و چەنگارە کێنینەوە ماهاتیە چەنگار. بکە پارو. بکە پارو دەی. لولی دە. ڕابی خۆ دەی. ئۆی بابە ڕۆی بابە ڕۆی. ئەوە هەردە خۆ کاکە مەی ئەتو مەیدێ ماوە مەیدێ کاکە. ناخۆ. کۆرە معلی دوو چەند سۆکە. نا هەتا ئەمە لێرێنێ نا. ئێ لۆ لۆ برام بە قوربان. ئەخە با بڕۆینەوە جا. وەڵا دەرێ سڵتەکم لە دەست بێم یا سەردەم. ئەرێ بە قورعان. خوا عەبدی خۆی دەناسی کوڕم لێیەتی نەدایە. خازەمی لێ دەبات. کورە ئەوە لۆ لێرە دانێ. ناخۆ. ئا وەڵای وێ گوتی زەهریش ڕاگری. زارم ڕاگری بخۆی. دەست خۆش بی. بەس با لۆ دومینێ داتا هەم تا داتا هەمیان نەدام. وەڵا دە باش. وای وای. کوڕە دوعا لە خۆمان دەکات دوعا لە خۆمی ناکات. وشی زادەی غەزالی خۆمان. ئارەوەش غەزاڵی خۆمان. دایمە کەفسە. عادە تو نەنگۆ نێگەرێ دادەنێ. نێرگل لە چێشەی. ئارێ وەڵا. ئەتوێ لۆ یەک نێرگەلەی ئەمە هەم بەزدی. نا وەڵا برا مەزین نا لەمە. بەرێ وەڵا لۆ ئێ برام هەفتەکە دایتە من هەفتەکە نێگەلەکە نەدایم بە قورعان. نێرگل لۆ سێ خۆ برام. دەمێ تەرکی تەرکی. باشە برام ئەوە وەڵا دەمێ نێرگلەی تەرکی فێرە چغارە. تەمەشا تەمەشا وعلى اساس باشترە. نا وەڵا قەت زغارە ناچ. ئەی وا نەکەری شەیتایە وەرە خوارێ. نا بەخوای. کەری شەیتایە وەرە خوارێ. شتی وا ناکەم ئەو بەخوا. زغارە نازدارە دێ وەرە. ئێ ئێ باش. ناکەم بەخوای ناخۆم. ئەوشە ئەوشە. ئالاو. وچی مکاگەنا زارە و بەی بوو. کابرای ئالا. کاری دی ئالا. ئالام. واش واش. ها بس بەکورە. بس دەی. هاتەنە هاتینە هاتەنە هاتەنەوە چ زمانی میرانی هاتەنە لۆ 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 ئەتورا بە هەنجەتی بە قوربان بم. ئێ چ دەوێت چ ئەتوو؟ وەڵای ئەمن ڕەوەز ئەمن بگەمەوە هەولێر بە عاد سەلام لێ ناکەم. هەر ئەتم هەنە دیتیە هەی مارد خرانە بێرە هەر خێر لە دەنیا یا ڕەبی هەزار پارچە کاک گۆران کاک ڕۆز لە ئاسمانی هەولێر باشە کاکە. سلام علیکم. لەگەر ئەم دارانە چ زەحمەتە. داکم مەگو گوتی لەگەر ئەم دارانە مەچۆ سەر کوڕی خۆم. ئەوە دیتەوە ئەو دارانە هەموو سەرکە بە شێری پێوە بکرێ ڕەبی کۆر. ئەو دارە دیتی ڕەوەز؟ نا وەڵا نا نا چاوم نا. ئەو دار دیتیە؟ چاوم نا. ئەی ئەو دارە دارە زۆر بە خۆرمایە. ژنان نێرگەر دەچی ژنە خوا کاولی ناکە ڕەبی خوا ناو دەگرێ. خوا قوتی ئەو ژنەی بدا لەگەر تو داوێتەوە باشە ئەو مگلەی چی دەکەیت تو؟ ها؟ هاي هاي لاكو لاكو.